بابزانم چه پاسکیل زۆر باش لێ خوڕێ وەڵا لە ناو من و ئەو کوڕە و نیوەیانتر باشە ینی کاڵێن پاسکیل باش لێ خوڕن یانی چی ئەن لەسەر خۆ وریابن تۆ هیچ جارێک کەوتوری لەسەر پاسکیل ئەروەڵا ئەی هیچ شوێنێکت برینار بووە یا شکاوە نەوەڵە شو بەخۆ فەرین بزانم کە کەوتی کەی کەوتی تازە کەوتویە لە نازانم زوو کەوتوم باشە کە کەوتی ڕاست دەسبا جوان لێنەوێ گریایی نەوەڵە فەرین ئەی با بزانم لەگەڵ ڕۆژوا چۆنی وەڵا شکو بە خۆمون گرتو تاس ئەی نوێژەکانە وەڵا هەموو ڕۆژە ئەیکەم شکو بەخۆ تۆ پێم بڵێ لەگەڵ نوێژی بەیانیان ناچۆنی ڕەمەزان نابەس کاتەکانیت وەڵا نیوە کات دەیکەم و نیوەکە نایکەم ینی خەبەر نابێتەوە بە حواڵە بکە ئەو کاتانی کە ناشکی ئەو کاتەش بیکە باشە خبر بێتەوە تازە مادەم دەستی پێ کردو ئاوا مەردانە هەوڵ بە نوێژەکانت بە ڕێک و پێچی بکەی باش